شارباژێر بەڕاستی سەوزایەکی زۆری هەیە سپاس بۆ پەروەردگار سپاس بۆ خوا کە خەڵکەکەی بەڕاستی خۆیان ناوە بە زەرعاتەوە زۆر زۆر باشە شتێکی باشە لەبەرەوەی سوودی هەیە بۆ ئینسانیت بۆ خەڵکەکە بۆ ئۆکسجین ئەم سەوزەیە زۆر جوانە دڵگیرە دڵەکاتەوە یعنی من دایم لە ناو شتی سەوزایە دڵمەکرێتە ناو باخوشتا بسم الله الرحمن الرحیم بە ناوی خوا. وڵای گیرمان خواردوە بەدەست ئەم هەنگە خۆرانەوە کە نەس ئەمە کە هەنگە خوا بەڕاستی گیرمان خواردوە بەم ترەقەیە کە ئەیتەقێن لێمان دوورەکەوێتەوە باشە. ئێمە لە گوندی موبرا هەنگینەکەمان لە خوای گەورە بەدا 25 ساڵە لە خوا بەزیابێ هەنگەوانم ئەو هەنگە بەو دووکەڵە کەیفی هەیە سەیری کە چەنە کەیفی بزانە هەنگێک شەڕ ناکە ئەدە دووکەڵی لێمێ شەڕەکە پێی ناخۆشی ئازادەکە دەستی لێی ئەم گەرایە هەڵێنێ بەر بۆ بەری ئینجا هەنگین بەر بۆ بەریەتە خوارەوە تێیەکا و ئینجا خەتمیەکە ینی مۆریەکە ئەم هەنگین ئەگەر مۆری نەکا کامڵ نییە کاتێک کە سەرەکەی مۆر کرد هەنگینەکە کامڵە بەڵام ئەگەر کامڵ نەبێ ئاوە بێ لە جیازەکە ینی شیلەکەی بێتە خوار سەرمۆر نەبێ کامڵ نییە هەنگینەکە لە زستانە تێک ئەچێ. ئێستا بە دەست مێ هەر بە خاڵیشمان نایە بەڵام بۆ دەموچاو کە کاتێ پێتە تۆزێ ئاجە ناجارە بە بێ کڵاو هەرێمەنان بەڵام ئێستا ڕەنگە جەوەکە چونکە تۆزە سێبەر بوو ئەم بەوەیم هەورەوە تۆزێ شەڕ ئەکەن حدودی 50 باخ بەس ترشمانێ لە ناو گوندی موبڕە ئێستا ئەمەی پەنا خۆم ڕەنگە جەنابت ئەگەر بە کامێرەکە بی دیقەتی وە هەمووی ترشە لەولا باخەکەمەوە کردوومە ترشمان زۆرە هەنگینی ترشی دەرەجە یەکترین هەنگینە دەرەجە یەکی هەنگین هەنگینی ترشە زۆر مهمە اینجا کەرتەشیمان هەیە و هەر هەنگینەکەی زۆر زۆر باشە مەیلە و سەوزە هەنگینەکەی خەڵک تەلەفونم بۆ کاڵێ کاکە 20 کیلۆ هەنگینم بۆ دانێ من ئەڵێم 10 کیلۆ توانم بۆت دانێم لەبەر وەکو ساڵان هەنگینم نیە ئەمساڵ ساڵی وشکە ساڵی بوو هەنگین زۆر کەمە شیلە کەم بوو ساڵە بۆ 600 کیلۆ 700 کیلۆ تەنێک 800 کیلۆ ئا لەو حدودەیە بەڵام ئەمساڵ کەمترە. توتن زۆر بەسوودە ئەمە شیلەیەکی هەیە بۆ نەخۆشی باروای ناو هەنگ سوودەکانی زۆر زۆرە بۆ هەنگ ئێستا ئەم وڵاتی ئێمە تووتنی نییە بۆیە هەنگەکەی ئیبادەیە ڕیحانەی ڕەش تایبەتە تایبەت اینجا ئەو شیلەشی کە تێکەڵاو ئەو هەنگی نابێ هەنگینەکە تام تامێکی زۆر عجیبی پێدا هەنگوینی ئەسڵ و خاڵس ساڵانە ئەتوانم 800 کیلۆ تەنێک 900 کیلۆ 700 کیلۆی خەمە بازاڕەوە لە خوای گەورە بەزیابێ هیچ ساڵێکیش هەنگوینم نامێنێتەوە.